12 مایکی شکان لەسەر منەسەکە بۆ هەڵبژاردن. بەس خۆیان ئەگەر پیاون خۆیان بێنە خاوەن مەسەلەکەوە. با مایکێکیش بۆ سارە بێتەرەزەکان بشکێنن. تۆپی و نەمانە لە برتا مردوون. ئەمە مەگەر جەنازەکەم بڕا بۆ تۆبەت عەدلی ئەمەش بڕا بۆ تۆبە عەدلی نایفرۆشم. بینەرانی پایتەخت میدیام کاتتان باش. وەک دەزانن ئێوارەی ڕۆژی ڕابردوو لیژنەی باڵای ئەمنی سلێمانی ڕاگەیەنراوێکی بڵاوکردەوە وەک کۆتا بڵاوکردنەوە، کۆتا ئاگادارکردنەوە بۆ خاوەن ئۆتۆمبێلە بێ سەرەتاکان، ئەو ئۆتۆمبێلانەی کە تۆمار نەکراون کە ژمارەیان زیاد لە 50,000 ئۆتۆمبێلە کە 37,000 ئۆتۆمبێلیان لە جۆرەکانی مەلیکە و شاهین و ماجێستان کە پێیان دەوترێت کراون و لە زمانی بازاریدا بە مەلیکە ناسراون. من دەمەوێت بچمە لای کاک حاجی کە خاوەن ئۆتۆمبێلێکی بێ سەرەتایە واتە تۆمار نەکرا. کاک حاجی سڵاوت لێ بێت. سپاست دەکەم. تۆ چۆنی باشیت؟ زۆر زۆر سپاست دەکەم. یا اللە تووشی خێر و بەرەکەت بین. زۆر سپاس. کاک حاجی بڕیارێک دەرکراوە کە دەست بەسەر ئۆتۆمبێلە بێ سەرەتاکانا ئەگیرێ. پەیامت چیە تۆ داواکاری چیە؟ وەڵا پەیامی من ئەمە دەمێکە تەقریبەن وازانم من هەفتەیەکە بێ بیستومە کە ئەم پەیامە لە لجنەی متابەعەی محافەزەی سلێمانیەوە شتێکی وا هەبووە بەڵام با ئەمەشتان بەمێ ئێستا پێش تۆ قسەم کرد بۆ کەناڵێکی کە بەس لە بیرم چوو پێ بڵێم کاک ئاسۆ ئەڵێ ئێمە ئەم بڕیارە بۆ ئێمە نهاتووە. کاک ئاسۆ بەڕێوبەری هاتوچۆی سلێمانی ئەڵێ ئەم بڕیارە بۆ ئێمە نهاتووە. ئەمە قسەی خۆیەتی. باشە کە بڕیارەکە بۆ ئەو نەچۆ پێت وایە ئەی بڕیارەکە بڕیارێکی حزبیە یا حکومیە؟ ئەم بڕیارە دووسە نوع ئەگرێتەوە. لەوە چێ کەسێکی مەسول هەبێت لە پشتی ئەوە بیەوێ سعری ئەم سارانە دابەزێنێ خۆی بیستیە بکڕێ دوایی بیفرۆشێتەوە هەر لە سارە 20 وەرەقی خێرکا ئەی 200,000 سارە ئەخرێ 2000 ئەخرێ 2000 20 وەرەقەی زۆر ئەخات تەقریبەن 15 20 دەفتەر چونکە ئەمانە مەعدەن لە برتا مردوون تۆپیون ئەمانە لە برتا مردوون ئەمانە هاوڵاتیان و میلەتیان هەمین کرۆش کردووە ناوزگی هەمیانیان خواردووە بە تەمان نێسخانەکانیشیان بخۆن. ئەگینا ئەمە یا ئەمە یا کابراکی مەعرەزچی دوو سێ مەعرەزچی تەبایان کردوە لە بەینی خۆیانە دەسەڵاتدارێ لە پشتیانە ئەم بازاڕە بشکێنن لە بەرەوەی بانی دەست بگرن بەسەر 4000 سەیارە بیکڕن هەر سەیارەی 20 وەرەقە 30 وەرەقە کەم ئێ زۆرەکە تۆ 3-4000 سەیارە بکڕی هەر سەیارە 20 وەرەقە 25 وەرەقە کەم دابەزێ ئەی بۆ کابراکی چاو چنۆک زۆرە. باشە کاک حاجی باس لەوە ئەکەی کە مەسولێک لە پشت ئەمەوە بێ ئایا هەر مەسولەکە خۆی نەبوو؟ ئایا هەر تۆ کرێ ئەگەر ئەمە دەسەڵاتێک کابرایەکی گەندەڵ لە پشتیەوە نەبێ ئەمە بە هەموو کەسێ ناکرێ بەڵام من ڕێز و سوپاسم هەیە بۆ کارمەندەکانی ئاسایشی سلێمانی بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ پۆلیسی فریاکەوتن ئەمانە خەلکی فەقیرن خەلکی زەحمەتکێشن ئەمانە ئەکەن بە ئەمانەیان کردوە بە داردەستی خۆیان بەس خۆیان ئەگەر پیاون خۆیان بێنە خاوەن مەسەلەکەوە ئەمانە خەلکی فەقیرو ژارن بە سەدان ئاسایش هەیە رەفیقی خۆمانە دۆستی خۆمانە کارمەندن پۆلیس هەیە دایرەی مرور هەیە خۆیان ئەم سەیارانەیان هەیە ئەی باشە چی لەوانەیە کەن یعنی ئەمانە یعنی ئەمە بەڕاستی تەوقێکە کێنە ملی ئەو خەڵقە ئەمە من چاکی نازانم بەڕاستی نازانم. حاجی حەزەکەم بێیتە لای ئۆتۆمبێلەکەتەوە ماشاءاللە ئۆتۆمبێلەکەشت زۆر جوانە من بەدواداچوونێکم کردووە بەشێک لەم ئۆتۆمبێلانە بەڵێ. نرخەکەی ئەچێتە 10,000 دۆلار واتە بڕی دەفتەرێک دۆلار باشە بەم پارەیە. بەسەلەن ئەوەی من موسە بەس لەسەرەوەتی تیایەتی موسیش نیە بە 120 وەرەقە 130 وەرەقەیە دەفتەر و 20 وەرەقە. باشە بەشێک لە هاوڵاتیان باس لەوە ئەکەن ئەم بڕە پارەیە ئۆتۆمبێلێکی تۆمارکراوی پێ دەکڕدرێت ئایا ئێوە لەبەر حەز کڕیوتانە؟ ئیستا کاکە من سەیارەیەکی نیسان سنیم هەبوو بەنزینێکی نەخوارد ڕەقەمیش بوو بەڵام من پێویستیم بە پارەکەی بوو فرۆشتم بەڵام کە ئەمە ئەبینم مواسەفاتی بەرزو هەرچی موا ماڵە ئاوا بێ هیتەرەکەی بانیان دایگرتن کوشنەکانە گەرمێ بێ کارەباییە یانی هەنێ مواسەفات لە مانایە لە ساریکانیە. باشە باس لەوە ئەکرێ کام ئۆتۆمبێلانە مەرجی توندوتۆڵی مەرجی سەلامەتی تێدا نیە چیت هەیە بۆ ئەوە؟ چۆن مەرجی تر ئەوە کە وای وت زۆر چەوە سەری یای لەبەرت ئەوەی ئەو مەرجەی لەوە لەم سەیارە تازانە نیە. وەرە ئەچی ئەوەی ئەو مەرجەی لە مایە لە هیچ سەیارەکان نییە جارێ ئەمە یەک stop و یەک هینی هەیە ABS ێکی هەیە نایەڵێ ئەو سەیارە 4 مەتر بڕوات ئینجا خۆ بەستنەوەی کاملە ئینجا کوشنی جلتە کارەباییە هەموو شتێکی مەزبووتە. باشە کاک حاجی بە نمونە گەر ئێستا بکەویتە مەفرەزەیەکەوە ئامادەی ئەوەی کە. نام لە تەڵە داوای لێبوردن ئەکەم ئێ. ئەگەر بە نمونە. نایەڵم دەستی خۆم ماچ ئەکەم دەستی کەس ماچ ناکەم تێگەی. ئا دەستی کەس ماچ ناکەم ئەمە یەکەم دووەمین چی خۆم بپارێزم ئەمەش وا نیە گڕ و کڵپەیەکە. گڕ و کوڵپەیەکە من بەس یەک داوامەیە ئەوە بەڕێز کاک پاڤڵ لێرە نە بڵێن لە ئەمریکا ئەڵێن ناتۆتەوە ئەگەر ئەو ئیعادە نەزەرێکی ئەمە بکا خەڵکیش باوەڕ ناکەم هەرچی سایەق و ئەمانە من بیستومە ئەڕۆن بۆ دەباشان ئەچن هەمیان کۆ بنە دەوری 2-3 هەزار کەس ئەچن ڕێی دەباشان ئەکەن ئەچن بۆ ئەوێ ئەم کێشەیە ئاوا نابێ جەنابی کاک پاڤڵ ئەوانەی کە سەوتیان پیا و یەکێتیان هێنا و لە 20 کورسی هێنانە 25 کورسێ خاوەنی ئەم بێ سەرەتایە نەبوون. حەزەکەم باش با بزانێ دوانزە مایکی شکان لەسەر منەسەکە بۆ هەڵبژاردن با مایکێکیش بۆ سارە بێتەرەزەکان بشکێنێت تێگە یا دووبارەی کەمەوە. کاک حاجی لە ڕاگەیەنراوەکەی لیژنەی باڵای ئەمنییە باس لەوە کرێ ئەم ئۆتۆمبێلانە بە ژمارەی ساختە بۆ کاری تاوانکاری بەکارێ. باشە بڵێن من پیاوێکی ساختەچیم باسی کەس ناکەین با بێ گەر دایرەی مرور ڕاست دەکا بڵێ وەرە نوری ڕەباتی بڕۆ سەیارەیەک بمرێنە من ئەچم سەیارەیەک کڕم بە پانزە 20 وەرەقە هەم سەیارەکە ئەکڕم ئەیفرۆشمەوە بە ئاسن لە تانجەرۆ ئەیەم بە دوو سێ وەرەقە 14 پانزە وەرەقەکەش ئەم لە سەیارەکە هەم سەیارەکەم هەبێ بە ڕەسمی هەم مروری ئیستیفادەی لێکا هەم وەزارەتی ناوخۆ ئیستیفادەی لێکا هەم منیش سەربەرزم هەم گوێم لە بالۆروبەیتی خەڵک نابێ. ئەگەر ڕاست دەکا با بڵێ ئەو سەیارە کۆنەکان بێنن بیفرۆشن هەم ژینگە پاک ئەبێتەوە هەم سەیارە کۆن نامێنێ هەم هیچ سەیارەیە بێت سەیارەی جوان ئەی ئەو باشە ئیعادە نەزەری کێ بۆ ناکەن ئەگەر پیاون ئەگەر ڕاست دەکەن درۆ ئەکەن ئەمە کەسێک لە پشتیەوەیە ئەیانەوێ مجموعەیە سەیارە باڕاز دا بازاڕ دابەزن کابرایەکی مەسولێک گەندەڵێک دوو سێ مەعرەزچی لە پشتی ئەمەوە لەگەڵ مەسولێکە شەریکە بچن چوار 5000 سەیارە بکڕن بیخەنە شوێنی خۆ دوایی هەر سەیارەیەک ئیسە کابرا مثلەن کابرا من بەس بڵێن ئەبێ من نەوە وەرەقەم بێ بانی بیەم بە 70 وەرەقە بیەم بە 35 وەرەقە زەرەرەکەم کابرا بانی ئەیفرۆشێتەوە پاش دوو سێ مانگی فرۆشتەوە بە نەوە وەرەقە ئەی باشە 4000 سەیارە 4000 25 وەرەقەی 20 وەرەقەی کەمەکە بۆ چاوچنۆکانە ئەی وەک ئەوە بۆ ئەمە واکەن بۆ مەعاشەکەی میلەت بۆ وا ناکەن. باشە مەعاشەکەر پیاون بۆ مەعاشەکە بۆ قسە ناکەن. ئەم ئۆتۆمبێلە کاک حاجی چەنە پیاوەتەوە؟ من ئاباد تەقریبەن ئەچێ بۆ دەرو بچینەوە وەرەقە هەشتاو پێنجم پیاوە. ئەی ئێستا گەر بیفرۆشیتەوە چەند ئەکات؟ من نایفرۆشم ئەمە مەگەر جەنازەکەم بڕوا بۆ تۆب عەدلی ئەمەش بڕوا بۆ تۆب عەدلی نایفرۆشم دەبری کابرای عەرەب وتی مو للبیع ئی فرۆشتن نییە و نایفرۆشم ئاوا چوار بلۆکی دانێم لە گەرەجەکە دانێم دانێم یان بۆ خۆم ئێواران مەفرەزە نییە چ پیاسەیەکی پێ یەکەم ئەچمە ژاڵی سەر و ژاڵی خوارو ئەچمە شێخ وەیساوە ئەم دیانەی دەور پشتم بۆ خۆم پێ یەگەڕم و پیاسەیەکی پێ کەم و تاو ئەچم لە بەغا سەیارەیەکی ڕەقەم تەحویل ئەکڕم. تەواو. سپاست دەکەم دەستەکانت خۆش بێت. دەستی خۆش سپاست دەکەم. بەڵێ بینەرانی پایتەختی میدیا وەک گوێبیست بوون ئەو هاوڵاتیانەی کە خاوەن ئۆتۆمبێلی بێ سەرەتان ناڕازین بەرامبەر ئەم بڕیارە. وە من بە گوێرەی هەندێک زانیاری بەدواچوونم کردووە کە بەشێک لە کارمەندانی هێزەکانی ناوخۆ بە تایبەتی بەڕێوەبەرایەتی هاتوچۆ هێزەکانی ئاسایش لەم جۆرە ئۆتۆمبێلانە بەکارئەهێنن بەرەبەیانی ئەمڕۆ کاتێک ویستویانە بچن بۆ دەوام لە بازگەکان ڕێگریان لێکراوە نەیانهێشتووە کە ئەم ئۆتۆمبێلانە لێ بخوڕن واتە بڕیارەکە بڕیارێکی گشتیە.